تۆ بەس خۆ مەکوژە، سەبر بگرە، ڕەحم و سۆزی اللە جل جلالە ڕاستەوخۆ دابەزێتە سەرت. دەستان نەچێتە خوێنی خۆتان بیڕێژن و خۆتان نەکوژن، اللە سبحانە وتعالی بە ڕەحمە بۆ ئێوە. طبعا ئەو کەسەی کە خۆی ئەکوژێ وەکو باسمان کرد لە چەند ڕوویەکەوە تاوانبارە و تاوانەکەی زیاترە لەو کەسەی کە کەسێک ئەکوژێ. طبعا ئەو کەسەی کە کەسێک ئەکوژێ هەر نەفسێکی دێتە سەر کە کوشتوێتی و حەرام کراوێکی اللە جل جلالە کە ئەنجامی داوە و یەکێ لە تاوانە گەورەکان. بەڵام ئەو کەسەی کە خۆی ئەکوژێ هەم ئەوەی کردووە کە لە کوشتنی نەفسێکا هەیە و هەم ڕەدی قەدەری ئەڵڵای کردووەتەوە و هەم لە هەمان کاتیشا دەرگای تەوبەی لەسەر خۆی داخستووە، چونکە ڕاستەوخۆ ئەمرێت و ناتوانێت تەوبە بکا لە ئەو تاوانەی کە ئەنجامی داوە. ئەتوانین بڵێین خاڵی چوارەمیش بریتیە لەوەی کە ئومێدی بە ڕەحمی ئەڵڵا نیە، کە ئەوەش بۆ خۆی لە خۆیە اللە سبحانە وتعالی بە کوفر ناوی بردووە، لا تیأسوا من روح اللە انه لا ییأس من روح اللە الا القوم الکافرون، ئەوە تەنها کافرەکانن کە بێ ئومێدن لە ڕەحمی اللە جل جلاله، بۆیە تاوانەکانی زیاترە. دواوەی اللە سبحانه وتعالی فەرمی ولا تقتلوا انفسکم، ڕاستەوخۆ بەدوای فەرمی ان اللە کان بکم رحیما. من ئینەی هێناوە بۆ تەئکید کە بێگومان اللە جل جلاله تەئکید بە ڕەحمە پێکە. تۆ بەس خۆ مەکوژە، سەبر بگرە، ڕەحم و سۆزی اللە جل جلالە ڕاستەوخۆ دابەزێتە سەرت. ئینسان کاتێک کە خۆی لەناوە بە خۆی ئەکوژێ، لەو کاتە بێ ئومێدە لە هەموو شتێ. اللە سبحانه وتعالی فرمودی بێ ئومێد مەبە، خۆ لەناو مەبە، چونکە ڕەحمی اللە جل جلالە فراوانە و ئەتگرێتەوە. بۆیە ڕاستەوخۆ فەرمی بکم، بە ئێوە، تۆ کە ئەتەوێ خۆ بکوژی، ڕەحمی اللە جل جلالە نزیکە لێتەوە و هەیەتی بۆ تۆ ئەتگرێتەوە، تا ئێستا نەیگرتویتێتەوە تەقدیری خۆیەتی یاخود کرداری قێزەونی خۆتە وای کردووە ڕەحمەت لێ دوور بکەوێتەوە، چونکە گەر تۆ محسین بی ئەو ڕەحمە نزیکە لێتەوە، ان رحمة الله قریب من المحسنین. و رسول الله صلی الله علیه وسلم فەرمێ ئەگەر خەڵکی بزانن اللە سبحانە وتعالی چەندە بەڕەحمە، ئەفەرمێ ئەوە ئیتر بە هیچ شێوەیە لێی ناترسن، بە هیچ شێوەیە لێی ناترسن. ڕەحمی اللە ئەوەندە زۆرە، ئەوەندە زۆرە ئەگەر بێت و تۆ ئومێدت پێی هەبێ ئەوە ڕاستە خۆت دەست لەوە هەڵەگری کە خۆ بکوژی یاخود بیر لەوە ناکەیتەوە بە هیچ شێوەیە. طبعا لە فەرموودەیەکی ترا رسول الله صلی الله علیه وسلم فەرمی الله سبحانه وتعالی سەد ڕەحمی هەیە، نەوەنۆی لای خۆیەتی هەڵی گرتووە بۆ عەبدەکانی، یەک دانەی دابەزاندۆتە سەر زەوی. ئەوەی کە تۆی بینی ئاژەڵەکانیش ڕەحم و سۆزیان بۆ یەکتری هەیە، ئەوە بەشێکە لەو یەک بەشەی کە لەو سەد بەشەیە و دایبەزاندۆتە سەر زەوی. جا ئیتر ئەگەر تۆ چاوەڕێی ڕەحمەکانی تری ئەڵڵا بکەی جل جلالە بە چەنە بەر بکەوێ. بۆیە بە خۆکوشتنەکە جگە لەوەی کە لە دنیایا چی ڕەحم هەیە لە خۆتی حەرامەکەی، لە قیامەتیشا ڕەحمێکی زۆر لە خۆت مەحرومەکەی و بێگومان موازنەیە بکەی لە بینی ئەوەیە کە تۆ خۆت بکوژی ڕاستەوخۆ بۆ جەهەنەمە ڕۆی و سزا ئەدرێی بەو شتەی کە خۆت کوشتووە هەتاوەکو ڕۆژی قیامەت و لەگەڵ ئەوەی کە لە ژیانی دنیایا بمێنی لە ناخۆشترین ژیانا بی، ئەگەر موازنەیە بکەی لە بینی ئەو دوانە بێگومان ئەوەی دنیا هەڵەبژێری ئەگەر خاوەنی عەقڵ بی، چونکە بەڕاستی ئەگەر بێت و تۆ لە دنیا بژی دوا 30 ساڵیکەوە 50 ساڵیکە تۆ بڵێ 100 ساڵیکە ژیای لە ناڕەحەتیە، بەڵام کە تۆ چویتە جەهەنەمەوە یەک لەحەزەی هەرچی خۆشی دنیا هەیە لە بیرت یەباتەوە گەر هەموو تەمەنیشی لە خۆشیەکانی دنیایا بەسەر بردبێ، وەکو چۆن لە فەرموودەی رسول اللە صلی اللە علیه وسلم هاتووە، بۆیە فەرمێ ولا تقتلوا انفسکم ان اللە کان بکم رحیما، دەستان نەچێتە ڕشتنی خوێنی خۆتان، اللە سبحانە وتعالی پێتان بەڕەحمە.